دڵفریبی دڵبەری دڵدار هەی فتنەگەر هەی ڕەند هەی عەیار هەی بوویە یاری غەیر و من بێگانەمام بێوەفا هەی هەی جەفاکردار هەی خۆ موسڵمانم بەناهەق خوێنی من بۆ دەڕێژی کافری خونخوار هەی چانیە ڕەفتاری وا بەدبەست بکە دەرحەقی من شۆخی بەدڕەفتار هەی تۆ دڵت دێوانە کردم ئێستەکەش نانوێنی ڕووپەری ڕوخسار هەی قەد لە تیری ئاهی مەزلومانی عشق تۆ نەترسی زاڵمی غەدار هەی غەیری بەد نەیدی لە تۆ مەحویە تۆش هەر بەدت ڕێبێ بەدی بەدکار هەی